بەتایبەت زۆر کات کە پاس بەکارهێنین ڕوبەڕوویەوە بینوانێت لە پاسەکە جێ ئێمە وەکو ژن چەنگترە بە حکومی پیاوەکان زۆر ئیسراحەت دائانیشن ئەگەر پێویست بکابێت تۆ خۆ بچووکەیتەوە جێگی خۆ چەنگێتەوەم شتانە بۆ تۆ چۆنە ڕاستیە ئەو شتانە زۆر زۆر ناخۆشە چونکە خۆم چەند جار تووشی حاڵەتی وا بووم کە بۆ نمونە تۆ لە پەنا پیاوەکە دانیشتی ئەو پیاوە ئەنی هیچ ینی هەست تو شعوری ئەوەی نییە کە خۆی تۆزە بچکۆ لە کاتەوە بووی ئەنیت هیچ نەبێت تۆزێ تا ڕادەیەک مڕح دانیشی لەبەرەوە بەڕاستی هەستێکی زۆر ناخۆشە زۆر یعنی هەستێکی ئیسعاجەبی لەبەرەوە من خۆم هەنێجار لەبەرەو حاڵەتانە تۆزە ئیسعاجەم کە پاس هاتوچۆوەکەم زیاتر وا مرتاحترم ئەگەر هەبێت شتێکی باشتر هەبێت تەکسیەکی بێت یان بە نرخێکی گونجاوتر یان شتی حەزەکەم زیاتر بە تەکسی هاتوچۆکەم لەبەرەوەی پاس تا حەدێک مشکلی ئەو شتانی شتێکی زۆر ناخۆشە یعنی هەستێکی زۆر ناخۆشە ئەو شتان وەڵاهی ئەوە طبعا هەموو ڕووبەڕووویە بینەوانێ دوو لەڕووی حازری بەعزێ پیاوە هەیە کە دائەنیشێ وازانێ لە دیوەخانی ئاغا دانیشتۆ جوان خۆی دانیشێ من وەڵا شتی وام لێ ڕیدا نامرتاحم لەگەڵ پیاوێکە دائەنیشی ناخۆشە بەلاتۆ ئەو بە مرتاحی دانیشێ تۆ نازانی چۆن دانیشی ئەوە بووە بەڵێ ئەوە ڕیداوە هەنی پیاو هەیە بە شێوەیەک دائەنیشێ و ئەزانێ ئەو کوشنە تەنها بەس بۆ ئەو کراوە ئەو ئافرەتی پەنایەتی وەزانێ ئەو تەنها شتێکە سەرکەوتووە ناتوانێ ئەو بە مرتاحی دانیشێ بێ بە شێوەیە خۆ بچووکەیتەوە تا ئەگەیتە ماڵەوە گۆچەکە ژۆ بووی ئەرە وەڵا تا ئەگەیتە ماڵەوە گۆچە بی کە ئەگەیتە ئەو شوێنەکە دابەزی گۆچ بوویت نازانی چۆنی دابەزیت ئەوەنە خۆت کۆکەیتەوە نە خۆت بچووکە بەڕاستی بەداخە هەندێ جار شتی وا ڕیاوە ئەرە وەڵا پیاوێ تەنیشتۆ دانیشتووە یعنی شتی باشی نەکردەوە تەن تۆش ناچار ویلو شوێنە ئاسی بڕۆی چی تا شوێنی کە دانیشیت وەڵاهی گیانەکەم ڕوویاوە بڵم ڕوویناوە بەسی تێ هەندێ جا من کورسی تەنیاییەکان هەڵەبژێرم بە جدی ئەم تەنیانەی ئەم سەروانە لەبەرەوەی کەسە بنامە دانانیشێت ئێستا ئێمە لە 2021 بەڵام هەنێ ئینسان هەیە ئەقڵیەتی وایە بە جۆرێک ئەژی هێشتا هەر لەو قاڵبەیە ماوە کە ئافرەتێ لە تەنیشتێ دائانیشێ خۆی لێ ئەنزیکەکاتۆ بە جۆرێ دائانیشێ ئەو ئافرەتە هەستەکە زۆر نامورتاحە خواخوایەتی دەقەیە زووتر بکات و بۆی لێ هەڵسێ لە ئەو کەسەیە ئیتر ئینسانەکە کەوتۆتۆ سەر خۆی تا ئێوارە هاوارکەین و قسە بکەین ئەو ئینسانە خۆی کەوتووە شخصیاتی ئەو ئینسانە و بیرکردنەوەی ئینسانە خۆی کەوتووە